کاکە بابێنە سەر example ەکەمان، باسی لۆگۆ نەبوو. گوێ بدەن جەماعەت، ئەوەی باسمان کرد، ئەمە باسی header space مان کرد. Header space وەخۆ space ەیە کە infinite dimension تێدا، element ەکانیشی شەرت نییە real بن، لەوانەیە complex یشی تێدا بێت و مەجای فراوانترە لە چیدا؟ Euclidean space. وەمان عناصرەکانی ناوی ئەغلبیان چنە؟ ئەگەر state vector بێستا دەخینەوە، linearly independent. جمعیتمان linearly dependent، linearly independent. شەرطەکەی چی linearly independent مامۆستا؟ وەمان if coefficient A یەک یان component A یەک کردی A دوو کردی A سێ کردی صفر، ئەوە چی پێ دەوترێت؟ پێ دەوترێت linearly independent. بەڵام بەلایانی کەمی یەکێک لە coefficient ەکان یان لە چی component ەکان یەکسانە بە صفر، وەختی پێ دەوترێت linearly dependent، یان یەکێکیان اعتماد دەکات لەسەر. ئێستا بێنە سەر example ی دووەم لە امتحانی بۆ شێوە. Are the following sets، ئەمە چەندەوەیە؟ یەک، دوو، سێ، سێ، چار set مان هەیە. دەرێ ئەم set انەی خوارەوە linearly independent or linearly dependent؟ Are the following sets of vectors، طبعا 3 dimensional Euclidean space، linearly independent or dependent؟ پێش دەرێ ئێستا یەکسەر پێ دەڵێ چیە؟ پێ دەڵێ Euclidean space یعنی چی؟ یعنی پێش دەرێ لە 3 dimensional Euclidean space، یعنی دەتوانی vector ەکەی چۆن بینوسی؟ بەو شێوەیە: A یەک وەنیە کۆ A دوو کۆ A سێ. دەشتوانی بە شێوازەشکەی بنووسی، بە شێوازی i و j و k بنووسی: A i A x زایدن j A y زایدن k A z k A z. ئەوە Euclidean space باسمان کرد لە ئەوانەی ئەمە لە میکانیک دەمان بدەن ویچی ئەم بلێتە لە Euclidean space. ئا هەفتەکە ڕابردوو example ەکەمان ئەوە لە چ لە are the following sets of ئەو function چ بوو؟ ئەو function بوو وە نەبوو؟ یەکێکیان x square، یەکێکیان نازانم چ بوو، برێتی بوو لە f of x، g of x، h of x. هەر سێکیان چ بوو؟ Function. بەڵام بەس بەڵام ئەویان function نین، ئەوانە چیە؟ Vector. چنە؟ Vectors. پێ دەرێ ئایا ئەو set انەی are the following sets of vector، ئایا ئەو vector انەی ئەو set ەی vector انەی خوارەوە ئا linearly independent or independent؟ مەشا دەکەی لە یەکەمیان A دەکاتە چی مامۆستا؟ A دەکاتە چی؟ وەتمان شەرتی linearly independent دەبی چ بی؟ دەبی A یەک، A یەک یەکسانە بە A دوو، یەکسانیشە بە A سێ، یەکسانیش بە صفر. ئەگەر ئەوە چ بوو؟ سێ dimension بوو. ئەنی ئەگەر n بوو، دەکاتە A n، دەبی بکاتە صفر. با بێنە سەر یەکەمیان، تەمەشا بکەیت ئایا چۆن دەکەیەوەی. A دەکاتە چی؟ A دەکاتە سێ، صفر، صفر. B چەندە؟ صفر، ناقص دوو، صفر. ئەدی C؟ صفر، صفر، یەک. ناقص یەک. ئەوە چیەوە؟ ناقص یەک. ئەوە چیە؟ i j k، i j k، i j k. چ دەکەی دایە؟ تەمەشا دەرێ چی دەنووسی؟ Vector ی یەکەم چەندە؟ دەنووسی سێ i. ئەمە دەتوانێت A یەک سێ کۆ صفر کۆ صفر، A یەک. A یەک کۆ A دوو کۆ A سێ. لەبەر ئێمە ڤێکتەری A کەی لە جیاتی ڤێکتەری A چ دادەنێین؟ سێ سفر و سفر. لە جیاتی ڤێکتەری B سفر و ناقص دوو سفر. لە جیاتی ڤێکتەری C سفر و سفر و ناقص یەک. باشە، دا چەند دەکا کەڵمەت؟ سێ سفر سفر. ئەوە لەوەمان کرد. ئەوەکەی دی چ بوو؟ لە ئەوە example ی هەفتە ڕابردوو بریتی بوو لە vectors، بریتی بوو لە function. چێ دەمە گوتمان f of x دەکاتە مەسەلەن ژمارە شتێک، g of x دەکاتە شتێک و h of x دەکردە variable ەکە. ئەوە نامانێنە بەچی؟ بە function. بەڵام لێرەوە vector ە، بەس قیمەتی دایە، بەس ئەبێ دوو صفر ناقص دوو صفر، ئەبێ سێ صفر صفر ناقص. معنای لێرە تەمەشاکە، ئەبێ هەمووشی یەکسانی بەچی؟ صفر. صفر. هەمووش یەکسانی بەچی؟ بە صفر. سێ یەک کۆ صفر دوو نانووسی بگە کۆ صفر سێ، کەواتە سێ یەک یەکسانە بەسەر مامۆستا صفر. ئەتومان تەمەشاکە، left hand side یەکسانە بەچی؟ بە right hand side. هەردوو کێشی صفر صفر صفر، هەمووی صفر ولا good. کەواتە سێ یەک دەکاتە صفر. لێرە ئەوە یەک تەواو باشە، ها سێ یەک ئەو زارێ صفر یەک دەکاتە صفر وایە. زۆر ئاسانە، ئەوە خەمیتان لە linear algebra ەکەی. صفر یەک صفر دەبێت چی؟ ناقص دوو. کەواتە فارزش دەکەی ناقص دوو A دوو، ئەها A سێش دەکاتە صفر. باشە، کە صفر فارزە. صفر A یەک کۆ صفر A دوو کەم ناقص A سێش دەکاتە صفر. تەواوە، minus A سێش دەکاتە صفر. ئەوە دابەشی ناقصیش A سێ دەکاتە چەند ئێستا؟ ها صفر. دەکاتە صفر. لێرە A سێ دەکاتە صفر. ئەدی لێرە دابەشی سێکە، A یەک دەکاتە چەند مامۆستا؟ یەک دەکاتە صفر. ئەدی لێرە A دووش دەکاتە صفر. کەواتە A یەک دەکاتە A دوو دەکاتە A سێ دەکاتە صفر. گۆتمان ئەگەر A یەک کردی A دوو، A یەک چ گۆتمان؟ بریتی بوو لە coefficient ەکانی ڤێکتەرەکە. کەواتە ئەگەر A یەک کردی A دوو کردیە A سێ کردیە نقطە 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 A n کردیە zero، معنای ئەوە چیە ئەو سیستەمە؟ Linearly. Very good, linearly independent. بەڵام ئەگەر هاتو لێرە مەسەلەن لێرە لەو example ەی ئەگەر هاتو A یەک کردیە دوو A دوو، ئایا ئەوە linear independent یان نا؟ لەو ئەو وەختی پێی linearly dependent. ئەمە لۆ دەخینە linearly dependent؟ لەبەرەوەی state vector ەکانی ئێستا دەخینە state vector ەکانی Hilbert space هەموو بریتیە لە چی؟ Linear independent. بێنە سەر example ی دوو. کەواتە which yields، ئەمە کورە بکەین هەڵکەی، سێ یەک صفر ناقص دوو دوو صفر ناقص سێ سێ دەکات صفر. Good. بێنە سەر ئی بی. عەلی کەم لۆتانیانەوە عادی بۆ بێ ئاسانە نییە؟ گۆشتانە بۆ بکە حەکەی ئاسانەوە نییە؟ ناوێ تەمەشاکە، بەس بە چاو بەگۆ دەرێم. تەمەشایەکەدایە شەش ئا شەش A یەک کەم دوو A دوو یەکسانە بە صفر. تەوامە دەگەی چەند ڤێکتەرمان هەیە لە A دوو؟ چەندمان هەیە؟ Two vectors, only two vector ە. بەڵام چەند component مان هەیە؟ Three components. ئەو component انە i و j و k لە Euclidean space نامە لێنا چی؟ لێرە لە quantum mechanics پێی دەوترێ basis، هەروە لە classical mechanics پێی دەوترێ basis. Unit vector ەکەشی یەکە. باشە، unit vector ەکە equal to 1. باوشتان حەکەم معناه ئەوەیە ئاو دائما ئەوە بنووسن. A یەک ڤێکتەرەکە بلۆ بنووسەوە چەندە؟ شەش ناقص نۆ صفر. و A دوو چەندە؟ ناقص دوو سێ zero equal to صفر. کەواتە لێرە شەش A یەک کۆ. شەش A یەکەم دوو A دوو یەکسانە بە صفر. معناها شەش A یەک یەکسانە بە چەند؟ دوو A دوو. دابەشی دوو سێ A یەک دەکاتە A دوو. تەواوە؟ معناها A یەک دەکاتە یەک لە دوو A دوو لەسەر سێ وەنیە؟ A یەک دەکاتە A دوو over سێ. شاکەی دەکاتە A یەک دەکات A دوو over سێ. بە هەمان شێوە ناقص نۆ A یەک کۆ سێ A دوو equal to zero divided to minus 3 سێ A یەک minus A2 equal to 0 3A1 equal to A2. A یەک دەکاتە چی مامۆستا؟ A یەک دەکاتە A2 over 3. کەواتە بە هیچ شێوەیەکی A یەک یەکسانیە بە A2 یەکسانیشە بە صفر. معنای ئەوێ لێرەوە چی؟ Linearly dependent or independent؟ Dependent. تەواو ئێستا فێر ئەوەش بووی. ئەوە لە linear algebra زۆر ئیشتا پێ دەبێت مامۆستای mathematics. شاگەتانی بۆ پرسیارتان لە بۆی نەسەن بەو شێوازەی دەتان ببیتەوە. احتمال بس ئەو سێتە دەبووە ینی دژمارەکان نیە دەنووسم are the following یان vectors یا function. Function ناخیت هەفتە ڕابردوو یا function ناخیت ئەوزاری vector ئا پێ دەێت ئەو vector انەی ئەو سێتانی خوارەوە ئایا linear independent ن ئا linearly dependent؟ لە بێک سەرەکەی ئەو حالەتانە لە جێبەجێ دەکەیت. ئەگەر A یەک A دوو هەتا کردی A n کە تێ zero معناه A یەک یەکسانە بە A دوو یەکسانە بە سێ دەکات صفر. ئەگەر یەکێک بە تەنها لەوانە صفر نەبی dependent ە. Good. کەواتە be the vectors باسمان کرد A یەک دەکاتە A دوو لەسەر سێ. The first vector is equal to ناقصە سێ times واتە سێ جاران دە سێ کردەی. کەواتە معناه لێرە چییە؟ لێرە vector ی A دەکاتە ناقصە سێ جاران vector ی ڕاستیش دەکات. تەمەشاکە vector ی A چەندە؟ Copy vector ی A چەندە؟ شەش ناقص نۆ صفر. ئەگەر vector ی B جارانی ناقصە سێ بکەم دەکاتە چی؟ دەکاتە شەش ناقص نۆ. کەواتە vector ی A دەکاتە ناقصە سێ vector ی. کەواتە vector ی A بە دەلالەتی چمان نووسی؟ Vector ی B. معناوە dependent احتمال سێ دەکەم باشە پێ vector ی dependent. با بنە سەر C چێ دەستی کاکە بەس هەستە بۆ حەلکەی C ئەتوانی؟ سەوڕی. آه. بەخۆت دوام. لۆت نایە سەوڕی باش. وچ من دەکات خۆ چ دەنووسی؟ A یەک A یەک دەنووسی vector ەکەی دەنووسیەوە، A دوو ها دەکەی vector ەکەی دەنووسیەوە، A سێ ها دەکەی vector ەکەی دەنووسیەوە بەس A B سیا A B باش بخینەوە لە بۆ مادەم. دوو. دوو. سێ ناقص یەک. ئەوە کردی؟ صفر یەک دوو. صفر یەک و دوو کردی؟ صفر صفر ناقص پێنج. صفر صفر ناقص پێنج. گوێ دەزانە لێرە دوو A یەک دوو A یەک وەنیا کۆ صفر کۆ صفر یەکسانە بە صفر. فارزە لێرە سێ A یەک کۆ A دوو یەکسانە بە صفر. لێرە ناقص A یەک کۆ دوو A دوو ئەوە سالب وەنیا؟ سالب پێنج ئەوە سالب پێنج A سێ دەکات بە صفر. هەر لێرەوە کۆتای بە ئیشەکەی بینە هەردوو لە دابەش دووکە A یەک دەکاتە zero. لێرە zero لێرە دابنێەوە کەواتە صفر کۆ A دوو کەواتە A دوو دەکاتە zero. لێرە ئەوە صفر ئەوە صفر معنای A سێش دەکاتە صفر. لێرە yields ئەمەش فهامان لە بۆ بەریار دەکەیت A یەک دەکاتە A دەکاتە سێ دەکاتە چی کاک ژیان؟ معنای ئەوە linear independent dependent ە؟ Independent. Very good. کەواتەوە پێی دەوترێ linear independent. دوو یەک دەکاتە صفر و سێ یەکیش دەکاتە سێ یەک و A دەکاتە صفر ناقص یەک و دوو A دوو کەم A سێ دەکاتە صفر. ئەمەش معنای ئەوە دەکاتە بامان شێوە تەماشای vector ی C بکەین لقی D عفوا تەماشا دەکەی vector ی D. Vector ی D دەتوانین as a functions of يعني بەدەلالەتی چ بنووسینەوە؟ We can write the vector D as a linear dependent. We can write the vector D as linearly dependent on each of the following: vector A, vector B, vector C. یعنی دوو جاران ڤێکتەری A کە کەم سێ جاران ڤێکتەری B کە کۆ ڤێکتەری C کە دەکاتە ڤێکتەری D. ئەوە linearly dependent یان نا؟ دەیگوت کەواتەوە شان linearly dependent. معناوە ئەوە جارشکن هەموو سێرەکە دەچێت سەر state vector ەوانە. کەواتە هەر وەختش A یەک کردی A دوو کردی A سێ کردی A n کردی صفر، معناوە ئەو coefficient ەکانی کەم یەکسانە، بەس معنای ئەو ڤێکتەرە linearly independent یان dependent ە، بەڵام بەلایانی کەمی یەکێکیان وەکو باسمان کرد A یەک دەکاتە A سێ لەسەر A یەک نیە، A دوو دەکات چانیان بکات. گوتمان بەلانی کەم A یەک دەکاتە A دوو لەسەر سێ، معنای ئەوە یەکسانیە بە صفر، کەواتە ئەو linearly independent. Yes. بە هیچ شێوەیەک zero.